بۆ گۆرانیا گۆرانێکی نوێیە لە سەبکی بەندە دانراوی خۆمە دەردی دووری و دەردی دەروون هەردوو ناوە بابوت باسكم برادر كتوش بوم بدرد سر رنگ زرد و دل خمين بوم لحالم بو بي خبر ما ويك بو عازز بو سراي ري روم كزبو خدا خويا قادره دلي دام لسيدره دابران صاد بساتي توشي دكر دماتي ارسم دكر لدوري هزني دام سبوري باشا بو دنگينيا بو نامو زنگينيا باشا او خمسيا وقت دم خاتسيا شپولي گريان ساوم بو سودي لا هناوم بو او هستم بينكا هوالك برينكا بو لو سنحي لاويا رقم گرياناويا كبي هوالي كردم بي برو بالي كردم دلخوشي من هر او بو مني اوا ساوري رنگا بزاني اوام وكو تربولام بفري شو روز بو خسانا بخوم دبري بهانا حتى دوای سێ چوار مانگی کۆتایی هاتەڵ تەنگی ڕۆژێکیان بە ئێوارێ سەرکەشتە بووم لە شارێ یاسەم دەکرد لە نێو شار ماتەمەم تێکەڵ ڕوخسار ماتەمی من دووری ئەو خەمم دەخوا ڕۆژ و شەو وەک ئەوەی دڵ خەبەردا بڵێ کۆتایی دەردا دەستم بر بۆ مۆبایلم کە ببوو بە ئیزرایلم ماوەیەک بوو ئەویشم ئیهمال کرد بوو وەک ڕیشم هێندێ نامەم بۆ هاتبوو بەڕاستی کارە سات بوو هێندێ ڕقەمی باشوور هێندێ ڕۆژ هەڵات بوو جیاوازی ئەو نامانە نامەی ئەو لە ناویانە چاوم بە نامەی کەوت دڵم بۆ سات ێسرەوت لەو نامەیە نووسرا بوو دەزانم تێک شۆزەوت کە ڕقەمەکەم بینی دڵم هات پێکەنینی گوتم ئەوە خۆیەتی کە خەمباریم بۆیەتی لێی نووسرا بوو بۆکانی ئەمنیش وەک تۆ نەمتوانی کە کۆتایی پێبێنم چیدی کە تۆ نەدوێنم ئاوات هەرگیز ناتوانم بڵێم لێ دڵگرانم کە مۆبایلت کردەوە کە نامەکەت خوێندەوە خێرا تەلەفۆن بکە دەروونم مەهۆن بکە چاوم بە نامەکەوت دەستم کرد بە گریانی هاوڕەکەم گوتی چ بووە گوتم با ئەو نەزانێ پێم گوت هیچ نییە براکەم هەڵبۆتەوە سراکەم ئەو زیاتر نەیدواندم معلومەی لێ نەستاندم زەنگم لێدا هەڵیگرت بە فەوری و بەدەست و برد بێ سەلام و بێ کەلام هەر گوتی ئەلۆ گریام بەهەنیسکەوە پێم گوت بێ ئەو چەندا بەتەنیا پێم گوت لە دووری دیارم چەندە لە ژین بێزارم ئەویش گریا پێی گوتم ئەمنیش هەر وەکو خۆتم گوتم ئاخر بۆ چیوە لە ژین کردم بێ هیوە نازانی من بەبێ تۆ دێوانم لە کەژ و کۆ بە گریانەوە گوتی باشە شێتە چ نەبوو گوتممە لەو ماوەدا لەو دڵە ڕووخاوەدا چۆن دڵت هادوا بکەی گاڵتە بە بڕوا بکەی خۆ من بڕوا و یەقینم تەنیا تۆی نازەنینم گوتم 30 ساڵە عمرم تۆ بەزێم بێڵی دەمرم ئەمجارە بێدەنگ بینێم دەبێ هەڵکەنی کەبرم دەی کود ئەوە چی دەڵێ مەگەر کە بۆ خۆت هەڵێ دەناقەت جێن نایەڵم ڕێ غوربەتی ناچێڵم کە گوێم لە دەنجی بووە دڵم دیسان لە خۆوە دیسان دڵم پڕ بووە هەناوم بەگڕ بووە فرمێسکەکانم قەتیز وەک عەدامی بەرگوریز پێم کورد بە گریانەوە برینم کولانەوە گوتم من لەگەڵ تۆدا لە ژیانی سەر بە خۆدا تۆوات کردووە لەو ژینە دوور لە تۆ وەک برینە من بە تۆوە دڵمەندم سوپاس کە دڵت لێ سەندم تۆ بە تازە من تازە بەبێت تۆ ئەمن تازە بەبێت تۆ ئەمن خەمم زۆر شادیم کە من گوتی ئاوا دەزانم منیش دڵنی گەرانم بەڵام داخۆم بخابن وەک دەمان هەویێ نابن گوتم ئاخر بۆ نابێ بۆچی دڵتەوە لابێ گوتم من بۆ هەبوونت دیوانم وەک مەزنونت پشتی هەوردا دێنم بە
بەبر و شێر دەبەڵزێنم دەبمە باران دەبارم دەوەرم گەڵای دارم دەبمە مۆم و دەسووتێم دەبمە کەڵک دەڕوخێم دەبمە سرا دەگڕم قوربانی خۆم سەر دەبڕم بۆ تۆ ئامادەی مەرگم عشقت خوێنی ناو جەرگم بێ فکر و بێ ئەندێشە یەک دوو ئاخی هەڵکێشە گوتی هەمووی دەزانم ئاوات هێز و ئەتوانم دەزانم کە حازری لە پێناوی من بمری دەزانم چی دەکەی بۆم دەزانم چم بۆ دەکەی بۆ من پشت لە خۆ دەکەی دەردیمە بێچارەیە ڕێی عەشقمان ئاوارەیە موبایلی داخستەوە ڕووناکی لێم بەستەوە دیسانیش لە من زیزە هەر چوار وەرزم پاییزە حتا گەرمردنیش بێ ژیان و لەشم تەفنیش بێ هەر حەز دەکەم بێتەوە کەس جێوی ناگرێتەوە عەشقت سوزدەی پێبردم هاکا بەو دەردەم مردم کاری گەردون ئاوایە عەشق بۆ من بەڵایە سەد خۆزگە کە من دەیڵێم یارم ئاوا گوێی لێبایە سەد خۆزگە کە من دەیڵێم یار ئاوا گوێی لێبایە بەڵام کە گوێی لێ ڕاگری وعدم پێ بدەن نەگری تۆ منت بەخوا سپات ژەهری مارد بە من تۆ منت بەخوا سپات ژەهری مارد